کۆمەڵ بەشداریکردنی لە پەرلەمان لە پێناوی خزمەتی خەڵکدا بووە، ئەوەل و ئاخیر هەر بۆ ئەو. پێم بڵێن چ بابەتێک ئەوەندەی کۆچی بەلێشاوی گەنجان گرنگە لە ئێستادا کە قسەی لەسەر بکەین، کە یەکێک لە هۆکارەکان بێکارییە. من چارەسەرم خستۆتە ڕوو. دوو ساڵە کاری لەسەر دەکەم، بە پێشنیازە بڕیار پێشکەشی بەڕێزتانم کردووە، 6 مانگ دەبێت نێردراوە تا ئێستا حکومەت وەڵامی نییە، کە هەلی کار لە کۆمپانیا بیانی و خۆماڵییەکان ڕەخسێنین بۆ گەنجانی خۆماڵی دەرچوانی زانکۆ و پەیمانگاکان بە ڕێژەی 75% هەلی کار بڕەخسێنن، بەڵام بەداخەوە دوای ئەوە کە هیچ وەڵامیان نییە من نەوەستاوم لە بەدواداچوون، وەزیرێک چ بە من بڵێ باشە گەنجی خۆمان کار ناکا، ئەوە هەر گەنجی خۆمانن. ئێستا خەریکی زانکۆ و پەیمانگایە بە 300 هەزار مانگانە کار دەکا، 8 سەعات زیاتر کاری پێ دەکرێ. بڕیارێکی زۆر بەجێیە و دەستتان خۆش بێ ئەوانەی کە ئیمزاتان کردووە و جێگەی ئیهتیمامی سەرۆکایەتی و فراکسیۆنەکانی تری پەرلەمانی کوردستانیش بووە.